زۆر زۆر لە زۆر زۆر ڕووە سوودێکی زۆر گەورە بە نەخۆشەکەێنێ، دوو کێشەی گەورەترمان بۆ چارەسەرەکە و بێگومان ئەمە شۆڕشێکە لە چارەسەرکردن و لە نەشتەرگەری فتقی لاڕان. بێگومان ئەو فتقانەی کە پێوترێ فتقی لاڕان دروستە بێ بە دوو شێوە ئەتوانین نەشتەرگەری بۆ بکەین، یەکێک لەوانە بریتە لە نەشتەرگەری بە هەڵدڕین کردنەوە، بەڵام خۆشبەختانە ئێستا ئێمە لە ڕێی تیمەکەی خۆمانەوە ئەتوانین کاری زۆر گەورە بۆ ئەوانە بکەین، ئەتوانین بە نازوور ئەو نەشتەرگەریانە ئەنجام بین کە نەخۆشەکە ئازارێکی کەمتری هەیە، لە ڕێگەی سێکونەوە بۆی ئەکرێ و نەخۆشەکە هەستەکات دوایەوەی کە ئازاری کەمە زووترە گەڕێتەوە سەر کارەکەی خۆی، پێویست بۆ ناکە ڕۆژانە تەداوی بکات، ترسی هەوکردنمان نییە. لەبارەی دانانی شەبەکەوە بێگومان لە هەردوو نەشتەرگەرێکە ئێمە دایانین، هەم لە هەڵدڕینەکەی هەم لە نازورەکەشە، بەڵام ئەوەی کە جێگەی گرنگی پێدانەوە بۆی کە خەڵک و ئەوانەی کە گوێگرمانن بیزانن ئەوەیە کە تەنها ئەوە نییە کە ئێمە کاتێک کە باسی نەشتەرگەری بە نازورەکەین تەنها ئازاری کەم بێ و نەخۆشەکە زوو هەڵەسێتەوە، ئەوە نییە، بەڵکو دوو کێشەی گەورەترمان بۆ چارەسەرەکە کە ئەویش هەوکردنی شەبەکەیە کە لە ڕێگەی دانان نەشتەرگەری نازوڕەوە ئەو شەبەکەیە لە قوڵایی سکە دانرێت لە بەردەم پەردەی ئەو پەردەی کە چواردەوری ڕیخۆڵەکانی داوە، لەبەرەوە هەم لەسەرەوە برینەکانمان زۆر زۆر بچووکن و هەم زۆر دوورن لە شەبەکەکەەوە، بۆیە زۆر بە زەحمەت و زۆر بە دەگمەن هەوکردنی شەبەکە لەو نەخۆشانەیە ڕۆدا کە بە نازوڕ بەیەکین. ئەمە زۆر زۆر گرنگە بە نسبەت نەخۆشەوە. خاڵی دواتر کە بێگومان ئەویش هیچی گرنگەکەی کەمتر نییە لە خاڵی یەکەمیان، ئەوەیە کە ئازاری شەبەکە یەکێکە لەو حاڵەتانەی کە لە عالەمە سەرجەم ئەو توێژینەوانەی کە باسی چارەسەری فتقی لاڕانەکەن، هەمیشە یەکێک لەو شتانەی کە گرفتە لە بەردەم پزیشکانە بریتە لەو ئازارەی کە لە دوای نەشتەرگەری کردنەوەی لاڕان بەهۆی شەبەکە یان بەهۆی ئەو تەقەڵانی کە لێ ئەدرێ ئازار بۆ نەخۆشەکە دروست دەبێ. بێگومان لەبەرەوەی ئێمە لە چارەسەری یان بڵێین نەشتەرگەری فتق بە نازورە تەقەڵمان نییە، ئەمە زۆر گرنگە. و خاڵی دواتر وەکو وتم شەبەکەکە لە قوڵاییە دائەنین، ئەمەوە ئەکات ئەو ئازارەشمان نەوێ. کەواتە ئەتوانین بڵێین چارەسەرکردن بە نازور کە ئێمە خۆشبەختانە زۆر بە باشی ئەنجامێدەین بە فەزڵی خوای گەورە، نەخۆشەکە زووتر هەڵەسێتەوە، برینی کەمترە، ترسی هەوکردنی برینەکەی کەمە، ترسی هەوکردنی شەبەکەکەی کەمە، ئازاری شەبەکەی کەمە. ئەتوانین بڵێین زۆر زۆر لە زۆر زۆر ڕۆوە سوودێکی زۆر گەورە بە نەخۆشەکەێنێ و بێگومان ئەمە شۆڕشێکە لە چارەسەرکردن و لە نەشتەرگەری فتقی لاڕان. سمارت وەرچەرخانە.